وەک هەنگاوێک بۆ زیاتر خۆپاراستن لە بەرەنگاربوونەوەی ڤایرۆسی کۆرۆنا و پارێزگاری لە وڵاتیان تیمەکانی تەندروستی و شارەوانی و ژینگە پارێزی بە بڕیاری ئیداری پارێزگای هەولێر هەڵمەتێکی پاکردنەوەی دژە ڤایرۆسی دەست پێکرد. پارێزگاری هەولێریش لە کۆنگرێکی ڕۆژنامەوانی دەڵێت ئەم هەڵمەتە سەنتەری شار و شوێنە گشتیەکان و بازاڕ دەگرێتەوە بۆ خۆپاراستن و توشنەبوونی وڵاتیان بەم ڤایرۆسە، چونکە لە هەولێریش یەکەم حاڵەتی توش بوو بە ڤایرۆسی کۆرۆنا تۆمار کراوە. حملەیەکی ڕشاندنی هەموو شوێنە گشتیەکان لە بازاڕ لەو شوێنانەی کە پێویستن دەست پێ بکەین و ئێستا ئەو پێداویستی و مستەلزەماتانەی کە پێویستن بۆ ئەنجامدانی ئەم هەڵمەتە، هەڵمەتی ڕشاندن بە کلۆر بۆ هەموویان دەستەبەرەکەین و هەر ئێستا لەگەڵ هەموو قامیتەکان تەنسیق دەکرێت بە تەنسیق لەگەڵ شارەوانیەکان لەگەڵ تەندروستی بۆ ئەو حملەیە سەرتاسەری بێت هەموو سنووری پارێزگای هەولێر بگرێتەوە. تا ئەو لحظەی کە ئێمە بێکەوە قسە دەکەین حاڵەتێکی توشبووی کۆرۆنا لە سنووری پارێزگای هەولێر تۆمار کراوە. ئێستا لەگەڵ بەڕێوەبەری گشتی تەندروستی قسەمان کرد، باری تەندروستی جێگیرە لە شوێنی تایبەت دانراوە و هەموو ڕێوشوێنێک دەگرینە بەر بۆ چارەسەرکردنی و ئەو خانەوادەیەش کە ئەم توژوە تێیدا بوو هەموویان پشکنینیان بۆ کرا، خۆشبەختانە هەموویان نگەتیڤ بوو و تا هیچیان هەڵگری کۆرۆنا نەبوون. هەر لە چوارچێوەی هەڵمەتی فراوانی پاکردنەوەی شوێنە گشتیەکان دژ بە ڤایرۆس، ژینگە پارێزان دەڵێن ئەم جۆرە هەڵمەتە بۆ ڕێگریکردن لە بڵاوبوونەوەی ئەم ڤایرۆسە گرینگە، لەوەش گرنگتر پابەندبوونی هاوڵاتیانە بە ڕێنماییە تەندروستیەکان و خۆ دوورخستنەوەیان لە شوێنە قەرەباڵغەکان. ئەمە بۆ سەلامەتی جیانی هاوڵاتیانە، بۆ ئەوەی ژینگەیەکی لە باریان بۆ دابین کرد، بەڵام پێویستە هاوڵاتی ڕەچاوی ئەو ئەرکوماندبوونانە بکاتن کە حکومەت گرتی تێبەر و لەگەڵ ئەوەشدا کە ئەمە پاک دەکرێتەوە، پێویستە هاوڵاتی لە کاتی دەستلێدانی یان لە هەر شوێنێک ڕەچاوی کە لە کاتی پێشمیندا کلێنکسی پێبێتن، چونکە کە ئەمڕۆ پاک دەکرێتەوە بۆ ئەوەی ژینگەیەکی لە بار و تەندروستیان بۆ دابین کرێت، گرینگە حکومەتیش هاوڵاتیانیش ڕەچاوی خەڵکە. بێگومان ئەگەر ئێستا کەسێک گومان هەبێتن توشبووێک بێ یان شتێک بێتن دەستی لە شوێنێک دابێتن یان ڤایرۆسێک لە وێنەرە بێت، ئێستا بەو ماوەدە تاقیمە پاک دەکرێتەوە کە گرینگە ئەو هاوڵاتیەش ڕەچاوی ئەو بکە کە ئێستا پاکراتەوە، ئەویش بەشێوەی تەندروستتر مامەڵگە و شوێنە بکاتن. هەڵمەتی پاکردنەوەی دژە ڤایرۆس لە هەولێر ماوەی چەند ڕۆژێک بەردەوام دەبێت تا هەموو شوێنە گشتی و مۆڵ و سەنتەری شار و بازارەکان دەگرێتەوە. پارێزگاری هەولێر دەڵێت لە پێناو بەرژەوەندی وڵاتیان و پاراستن و توشنەبوونیان چەند بڕیارێکی گرنگ دەردەکرێن، دەبێت ئەوانیش بەرگەی ڕێنماییەکان بە هەردووک بن و هاوکارمان بن تا ئەم ڤایرۆسە تەشەنە نەکاو، هاوڵاتیانیش بە ئاسایی بژین تا کۆتایی هاتنی ئەم ڤایرۆسە. هەریات کەریم، گەلی کوردستان، هەولێر.